یاسی بودجێ هەموارکراوی عراق لە لیژنەی دارایی یەکەم گفتوگەی لەسەر کرااو بڕیاە لە سێفتەی دااتوو داپەسەن بکرێت بودجەک بە هۆی بەرزی داعاتی 90ەوەەندەی تر قاسەی عراقی ئاساندووە پشکییاەمی کوردستانیشی زیاتر لە 4 ترلیۆون دیینار زیاد کردووە بە پێی پرۆژە یاسەکە بودجێ گشتی عراق بۆ ساڵی 20204وار گەشتوە 2١ تۆون600 میلیاردینار. 120 تن40 ملیار دیناری داعای نەوتە 26 ترلیۆن و سی40 میلیار دیناریشی داعاتی نانەوتیە 64 تلیون کورتێنانی هەیە هەر لە پرۆژه یاساکەدا پشکی یارێمی کوردستان بە 20 ترلیۆن و لیار و 194065 ملیۆن دیینار دیاریکراوە یان تن و 556 ملیار دیناریشی بۆ موچەی فەرمابەرانی ئەرێمەواتە ماگانە 64 ملیار دیناری تەنها بۆ فەرمانبەرانی آرێم دەنێرێ. بە پێی یاسای هەموارراوی بودج پشکی ئەرێمی کوردوستان 4 تریلیۆون و500 میلیارینار زیادی کردو و پشکی موچەی فەرمابرەرانی ئەرێمی ژ نزیکەی دو تلیۆن دیینار سەرکەوتووە بەەوەش ئەگەر پرۆژه یاساکە وەک خۆی جێبەجێ بکرێت و بە پێی بڕیارەکەی دادگای فیدراڵی هەرێم پبن بێ بەڕاددەستکردنی داعای نانەوتی و بەبانکیکردنی موچە لە بانکەکانی عراقەوە کێشەی موچە بەتاڵتی چارەسەر دەبێت و پرۆشەکانیش دەخێنەوە کار و جوڵەت دەکەوێتە بازار و پرۆژە گەورە ئابووورەکان لارێمی کوردسان دەبوژێنەوە.